انفوغرافيك يكمان هي بلان قسيم اللي سر هاوينا انفوغرافيك بابين بزاين وازغكاري برم هناني كهرباء لهرمي كردستان چه ميوان مانا برئيس اميد احمد بروي بري كنترولي ناوندي كهرباء هرمي كردستان ميوان مانا كاك اميد تماني چي زوري لكهرباء هرمي كردستان صرف کرد وده زاني هر وزغي چي كهرباء لنه هرمي كردستان چه برق دادا پيوشتي بچن سو تمانيا دوخي كهرباء لكردستان لدهاتو چي دبت يعني فرمو كاك اميد كرم كا فرمو بخير بيت يا خو بخير بيت كاك اميد جان اما چن وزغي برم هناني كهرباء مانا بو خوي لهرمي كردستان بگشتي او وزگی هولیری غازی او 1500 و دوباره بو تو نظرم بو 1500 خرمالا وزگی خرمالا غاز بله او جرخانی برمینانی لحریم کردستان بله که لدوچه هولیر ابلین لدوری هولیر وزگی او بس لحولیر او اندبر همادی بس دنا حولیر 1500 بنو ست و نوال ببسینو بسیاست مگاوات خباتی هولیر باش پیم بله لصدا چندی هولیر یعنی حریم کردستان دابینده که کاره با اگر او چوار وزگی بطاعتی بکونه ایش غاز دیزل هلم اون زیکی 2800 مگاوات زیاتر دکه اما 2800 بله او اتوانیم بلین اکات نزیکی نیو یا خود شتک زیاتری پیداویستی هرم لم کاته باشه نیو باشه اوی تر سلایتی دوان برای زن باب روی باشه لسلیمانی وزگی سلیمانی غاز دیسان غاز نو تیرش دیزل اوش 1500 او 500 امش 5 اما 29 آویکان نجمع و آویگومان باشه برود لو آویکان این سلیمانی دوکان کارو آویگومان گرمیان غازیش گرمیان بله معنا هموی استادا او او که جرخانی برمینان لحریم جرخان بنا آقا کمان باشه بله پتوه ها بله یعنی اما پیوستی من با کوی گشتی چن کاره با هی اما اگر اما ای که هیا ام جرخانه نزیک ل 8000 مگاوات به دیاری که 6890 مگاوات یعنی لتوانین دابینی بکنی هموی لکاره بی و بابلین همو پیداویسی کانی سوتمنی بطایبتی و هیالا کانی گواستن و همو پیداویسی تکنیک کانی لکار بی اتوانین بلین لیستادا سرشیترین هوکاری کار نکردن یعن سوتمنیه بطایبتی دوشی غازی و چند یکی کش لسیمانی حولی را و ساون به نبونی غازی پیویز بویان لگل ویزگیشی یکی که خورمالا بابلین اوانه اگر هموی بیکو لکار بن به دلنیایی اکاتا نزیک یا خود هندی جار زیاتر لە بەرزترین خواز لە هەرێمی کوردستانە کە تا ئێستا تۆمار کرابێ باشە پێم بڵێ سەبارەت بە جیاوازی پێدانی کارەبا هەرچەندە ئێوە وەکو وەزارتی کارەبا دەڵێ کورەکاکە وەڵاهی بە یەکسانی کارەبا کەمان دابەش کردیە بەڵام ئەوە لە سلێمانی 21 سەعاتی هەیە لە هەولێر 17 18 کەمتر لە دهۆک کەمتر چیە مەسەلە کاک ئومێد اما هر امرار رو کنم من زول سد دارم ولی علام و آنا با جاری خیلی ریا با جناب تو با بیندرانی کانال برزه کتن رونه کنوا که اما همو او بر همه که ل تو رکاه یا که جناب ل رپورت که آبشان دا یک تو را و همو او بر همه بیک و تکلا و دارم شکری به سر شارکانه به پی او رجی که لوزارت دیاری کراوە لە دەرئەنجامی ئەو تێستەی کە لە ساڵانی ڕابردووە بۆ شارەکان کراوە بە پێخواستی خۆیان باشە بەو بۆنەیەشەوە ئێمە لە وەزارەتی کارەبا هەفتەی ئایندە جارێکی تر تێزیمان دواتە تێستی خواستی شارەکان دەکەینەوە ڕەنگەهەندێک شار مەسەلەن گەشەی کردبێ پێویستی بە مێگاواتێکی زیاتر هەبێ بۆیە پێویستە کە تێستی کەینەوە ئێمە حەفتەی داهاتوو دەستەکەین بەو پرۆسەی تێستە ئەو ڕێژانە دۆکیش وێستگەی پێشتر نەبووەوەهۆکیش بۆتە خاوە ئەوە 1000 مێگاواتە نەکسەد هەزارەمە وێستگەی دۆکی خازی باشە زۆر احتیماتتان لەسەر غاز کردووە بۆچی کاک ئومێد لەبەرەوەی کە لە وڵاتی ئێمەیە ئەتوانین بڵێین زۆرترین سەرچاوەی بەرهمهێنان که غازه یکم غازه که متوفره یعنی هیا ل هریم کردستان ول منطقه که دومینشی ویزگی غازه کن به خیرایی بینه دکرین که اتی چیزوری نه به برآورد با ویزگی کانی تری یا جور کانی تری
سەرچاوەکانی بەرهێنان. پێوەری زیرە چ کاریگەریەکی هەبووە لە داهاتوو چ کاریگەری سوودە چی دەبێت؟ خەڵکێک دەڵێم پێوەرە ڕیکلامی زۆرتان بۆ کرد، بەڵام لە واقعدا کێشەی کارەبار بەردەوامە. وا دەڵێن ئەمە چی بکەیت؟ جۆرێک لە تێگەیشتێشی هەڵا لە پێوەری زیرەک هەیە، نەک هەر لەسەر مەسەن ئاستی هاوبەشانی کارەبا. ڕەنگە بڵێم هەندێک لە خەڵکی شارەزا ئەوانش کە بە دیاریکراوی لە ئامانجی پێوەری زیرەک تێنەگەیشتوون، پێوەری زیرەک پێش هەموو شتێک یەکەم ئامانج کە پێکاوێتی لەو شوێنێکە پێوەرەکە دانراوە کۆتایی بەسەر پێچەکان هاتووە. وەزارەتی کارەبا کۆتایی بەسەر پێچی هاتووە؟ بەڵێ، لەو شوێنەیە، لەو شوێنەی کە پێوەرەکە دانراوە. ئێمە دلیل لەسەر ئەمە ڕێژەی ونبوونمان کە کاتی خۆی لە ١٤٠ بوو، نزیک لە ١٤٠ و هەندێک جار زیاتریش بوو، ئێستا هاتۆتە خوارەوە بە ڕێژەی لە ١١٠ هاتە خوارەوە. لە ١١٠ هاتۆتە خوارەوە، یعنی لە ١٣٠ هەرماوە، یعنی لە ١١٠مان بۆ گەڕاوەتەوە. ئەم لە ١٣٠ کە ماوە سەرپێچیەکان. بەڵێ، باشە، من حەز دەکەم ئەمە ئیبراز بکەم بۆ بینەرانی کوردستان ٢٤. پێوەری زیرەک لە ١١٠ تەجاوز، ئەو کارەبایی کە تەجاوز هاوڵاتی تەجاوزی کردبوو لەگەڵ بەستانی پێوەری زیرەک لە ١١٠ گەڕاوەتەوە، کارەبای نیشتیمانی لە ١٣٠ ماوە. بۆ ١٣١ەکە چی دەکەن؟ بەردەوامین ئێمە ئەبێ و پرۆسێ تەواو بێ خۆی و هەموو ملحەقاتەکانی هەموو توانە تەکنیکیەکانی لەبەر کێشا ئەو پرۆگرامەی کە ئەم پێوەرە دەبا بڕێەوە تەواو نەبووە. ئێمە لە کۆتایی مانگە تەقریبەن نتوانین بڵێین دانانی پێوەر تا ڕادێ کۆتایی پێدێ. کارەکانی تری لەسەر مۆزۆعی سۆفتوێرەکەی و ئەو پرۆگرامەی کە باسم کرد کە ئیدارەی ئەدا، ئەوەش کاری لەسەرەکە تا کۆتایی دێ. هەموو ئەوانە لە نەتیجە ئێمە فیدباکی خۆمان وەرەگرین، بجانین ئێمە چیمان کرد. باشە، کاک ئومێد، بۆ ئێوە ئیش لەسەر مۆلدە ئەهلیەکان ناکەن. یعنی ڕاستە تاڕادێک یعنی دوو بەشی زیان، بەڵام کارەبایە، خەڵک پارە دەدا، پارە دەداتە مۆلدە ئەهلی، پارە دەداتە کارەبای نیشتیمانی. ئێوە وەکو وەزارەتی کارەبا بۆ ڕێخستنیەکی باش ناکەن؟ هەرچەندە من زانیاریم هەیە لە سنووری پارێزگای هەولێر ئیش لەسەر ئەمەکراوە و لە داهاتوش بڕیاری لەبارەوە دەکرێت. بۆ نیکەنە پێوەری زیرەک بۆ بە ئەم پێرکارەبات بە خەڵک دەفرۆشتێتەوە؟ لە ڕاستی ئێمە کارکردنی مۆلدە ئەهلیەکان لە سەرەتای کارکردنیانەوە وەزارەتی کارەبا دوور و نزیک معاملی لەگەڵان نەکردووە بە هیچ شێوەیە و تەداخولی کارەکانی نەکردووە. ڕێخستنی کاروبارەکانیان لە نرخ، لە کاتەکان، لە چۆنێتی کارکردنیان، هەموو مەرجە تەکنیکیەکان لەلایەن یەکە کارگێڕیەکانەوە بەڕاستەوخۆ لە پارێزگاکان لەوانەکراوە. ئەوەی کە پەیوەندی پێوەی هەبێ لە ناو یەکەیشی بابڵین کارگێڕیە بەڕێوەبرایەتی گشتی کارەبای ئەو منتەقەیە، ئەو تەحکومیت پێ دەکرێت تعامل لەگەڵ دەکرێم وەلدە ئەهلی لە ڕێ پێوەری زیرەکەەوە داخلی ماڵەکان بکرێت؟ نەخێر، ئێستاە نەخێر. ئێمە ئەومان داهاتوو لەبەرەوەی کە بۆچی ڕاستی و دروست لەبەرکە ئەو سیستما حسابی ئەوی بۆ نەکراوە و ئەساسەن نەژە بوو حسابی ئەوی بۆ بکرێت. چکن لە ڕاستیە ئێمە وەکو وەزارەتی کارەبا ئامانجمان ئەوەیە هەنگاو بەرە بشتووە کاژنەری بنین، واتە هەموو کاتێکی زیادبوونی کاتەکانی بوونی کارەبای نیشتیمانی ئەبێتە هۆی کەمبوونەوەی سەعاتێکی زیاتری کارەبای مۆلیدە تا ئەو کاتێککە کارەبای نیشتیمانی ئەگاوی ٢٤ کاژمێر کاتە ئەوان ئامانجتانە. ئەم هاوینە وەزات چۆن دەبێت؟ ئێمە ئەم هاوینە ئەوەی کە هەیە ئەم توانای بەرهەمەی کە ئێستا ئێمە هەمانە ئەمە لە کاردایە بۆ ئەم ساتەوەختە ئێمە کاتەکانی بوونی کارەبامان لە نێوانی ١٨ تا ١٩ سەعاتش ماوەتەوە تا ئەم دەقەی لەبەرێکی هێشتا خوارسەر نەکەوتووە. بەڵام بە پێی پێشبینیەکانی کەشناسی کە لە ١٥ مانگەوە دە و دەپلەکانی گەرما بەرزەبێتەوە، ئەگەر بەرهەم زیاد نەکرێت خواست زیاد بکە کەواتە کاتەکانی بوونی کارەبایانە خوارەوە. وەزارەتی کارەبا هەوڵی داوە کە لانی کەمی ئەم بەرهەمەی کە هەیە با بڵێین بمێنێتەوەکو خۆی و بەرهەمی تریش زیادکەین لە ڕێگەی ئەو پرۆسی چاکسازیی کە لە ماوە ڕاوەمێت دەکەن کارەبای نیشتیمانی لە وەرزی هاوێن لە ساڵی پار باشتر لێ و دۆخەکە بەرەو باشتر بووە. کاتم نەما ئەندا زیار ئومێد ئەحمەد
بەڕێوەبەری کۆنتۆلی ناوەندی کارەبای هەرمی کوردستان ئەگە قسەیەکت ماوە بە کورتی چکە برادەران ئامادەن بەزێکی ئەماوە لە ئەخیرە ئەو یەکی چاکسازیانەی کە هەیە تەواو بن بەسپاسەوە سەرۆکاتی ئەنجومەنی نیوەزیران پارەیەکی تەرخان کردووە کە ئەوانە لە وەرزی هاویندا بێ کە جەنابی باسی وەرزی هاویندا دەست خۆش بێ زۆر سپاس